سلاو هاوریان، سلاو لە هەمووتان. دڵنیام کە ئێستا و ڕووداوی شاری چەندچۆڵتان بیست، ئەمەوێ لێرەوە پەیامی ئاراستەی هەموو لایەک بکەم. هەموو دڵسۆزان، هەموو خۆشەویستان، هەموو هاوڵاتیان، چ لە دەروی شاری چەندچۆڵ، چ لە ناو چەندچۆڵ، ئەوەی کە ڕوویدا ئێمە زانیاری تاوامان هەبوو لە دوێنەوە پیانەوتین کە بە حساب نەچینە ئەوێ، هەموو ئامانجەکانەوە بوو کە ئەم کۆڕ و سیمینار و کۆبنوانە نەکەین، نەچینە ناو خەڵک لە بەرووی هەموو جارێ ببینینی ئەو خەڵکە خۆشەویستە، ئەو خەڵکە ئازیزە، ئەو هەموو خەڵکێکە کۆبنەوە. ئەمانە هێندەی تر ڕق ئەستورە بن، هێندەی تر بێتاقە دەبن، هێندەی تر کەیفیان بە ئێمە نایە. بۆیە ئێمە هەر مسر بوون لەسەری کە بچینە شاری چەندچۆڵی خۆشەویست، و دڵنیاتانەکەمەوە، دڵنیاتانەکەمەوە لە سەدا سەد دڵنیاتانەکەمەوە. هەموو ئەوانی کە کاریان کردووە، هەموو چەند کەسێکن کە پەنجەی دەست ئەبژێری نەمژمارەکانیشمان لایە، و ئەژدین لە کێوە هاتون لەلایەن هێزێکی تایبەتی یەکێتیەوە هاتون کەسەر بەباڵێکی یەکێتین، هاتون و ئیشان کردووە بە مەبەستی نانەوەی پشێوی کە ئێمە هیچ گوێیەکی پێنادەین. من لێرە تاوانەکەم داوای لێبوردن لە خەڵکی چەندچۆڵی خۆشەویستەکەم بۆی کە ڕوویاوە، داوای لێبوردن لەو خەڵکانەکەم کە لە دەرەوە وەستا بوون شوێنیان نەبوو بێنە ژوورەوە، و ئیشەڵا دڵنیانەکەمەوە لە جاری تراوە دیشی بینن دێمەوە چەندچۆڵی خۆشەویست، دێمەوە لایەن ئەمجارە هۆڵێکی گەورەتریش ئەگرین. و سەبارەت بۆی کە ئەو سیارە وشتانی ئێمە کە هین بووە کە بەدیان تێگرتووە کە بە حساب شۆشەکان شکاندووە، حەچی سیارە و ماڵ و مولک و هەشتێکمان هەیە بە قوربانی پێڵاوی کوڕێکی گەرمیانی بێ، بە قوربانی پێڵاوی هاوڵاتێکی کوردستان بێ، حێجوانەمان بەلاوە مهم نییە. ئەم ڕێگەی ئێمە دەستمان ناوەتێ گۆڕانکاری گەورەی ئەوێت، ئەم ڕێگەی ئێمە دەستمان ناوەتێ ئاسان نییە. کۆمەڵی حیزب هەنگ بە تایبەتی جووت بنەماڵە، ئەو دوو بنەماڵی کە لە دەسەڵاتان و لە ئاخری ئۆخرەکانە بێتاقەت بوون، دەزانن چەند ڕۆژێکی کەمیان ماوە یا چەند مانگێکی کەمیان ماوە. هەموو توانایەکی خۆیانە خەنە گەڕ بۆ ئەوەی خەڵک بێ هیواکەن، بۆی ئێمە ساتکەنەوە، بۆی وامە لێ بکەن نەچینە ناو خەڵکەوە. بۆیە دڵنیاتانەکەمەوە بەردەوامە بین، بە پشتیوانی ئێوە بەردەوام بین، ینی ئەوە بزان کە ئێمە بەتاختێنە هیچمان پێ ناکرێ، بێ ئێوە هیچمان پێ ناکرێ، و ئەمەی کە ئەیکەین زیاتر ئەیکەینەوە. ئەگەر وانەمە بەستیانە من پترسم وەگوی کە پارتی لە هەولێریکا بنەماڵی بارزانی و بنەماڵی تاڵەبانیش لێرە لە ناوچەی سلێمانی ئەوین لە چەندچۆڵ کردوانەوە زۆر زۆر سەهون، زۆر غەڵەت نەگەر با بزانین ئێمە ئەترسینەوە. دڵنیانەکەم با لێرەوە ئەم ڤیدیۆ ببینن، هەموو ڕۆژێ ئەمە کارمانە بێ، هەموو ڕۆژە دەچینە دەرەوە، هەموو ڕۆژە دەچینە ناو خەڵکی خۆمان. ئەگەر ئێوە ڕووتان نییە بچنە ناو خەڵکی خۆتان لەبەری خەڵکە ئاسایەکە بەربارانتان نکات، ئەوە ئێمە ڕوومان هەیە بچنە ناو خەڵکی خۆمان و ئێوە وەرن و عەزێتە بکێشن بەربارانمان بکەن، چۆ گوێتان پێ ناین. و ئەم ئیشەی ئێمە دەستمان ناوەتێ زۆر زۆر لەوە گەورەتر کە تەسەوری دەکەن. ئەزان بیدات پێتان وابوو ئێمە سار دەبینەوە، ئەزان بیدات پێتان وابوو بەگاڵتەوە ئەم ئیشەکەین. خۆشتان چاکەزان کە ئیستا وەزعتان چۆن لە ڕووی نێودەوڵەتیەوە، وەزعتان چۆن لە ڕووی جەماوەریەوە، چاکەزان کە چەندمانێکی کەمتان ماوە. ئەم دوو هەڵبژاردنی کە لە بەردەستمانە، هەڵبژاردنی عێراق و هەڵبژاردنی دوای ئەوەش، یەکلایی ئەکاتەوە کە ئێوە ئایا ئەمێننەوە لە کوردستان یان نامێننەوە لە کوردستان. بۆیە خەبەرە خۆشکەم بۆ هاوڵاتی هاوڵاتیان و خەبەرە ناخۆشکەم بۆ ئێوەی دوو بنەماڵە ئەوەیە کە ئێمە بەردەوام ببین، ئێمە لەسەر کاری خۆمان بەردەوام ببین. دڵنیام خەڵکانێکی زۆر هەن لە ناوی یەکێتی و پارتیشە ئێستا ئەم کارە قێزەونانی ئێوەیان پێ ناخۆشە. دڵنیام خەڵکێک هەیە لە ناو هەموو حیزبەکانە کە ڕەنگە نەوەی نوێژ نەبن، ڕەنگە دەنج نەیەن بە نەوەی نوێ، بەڵام پێیان ناخۆشە کە ئێوە ئەم کارە ناشینانە ئەکەن، ئەم کارە قێزەونانە ئەکەن. ئێمە دەزانین ئەم وڵاتە گۆڕانکاریە، دەمێکە وتمان ئەم وڵاتە هێزی تازەیەوێ. من چاک ئەزانم، چاک ئەزانم کە ئەچم ئەو سیمینارە ئەکەم، دڵنیام لەوەی کە بەداخەوە ئێوە نەتانتوانێت کادرێکی وا پێ بگێنن، بێت لە هۆڵەکە مناقەشەی ئەومان لەگەڵ بکات کە کاتی ئەماڵێن ئەڵین 15 میلیارد مەتر سێجا غاز بە فیڕۆ ئەچێ، بڵێن نەخێر شاسوارووان نیە 12 یا 20. ئەزانم کادرێکی واتان پێ نەگەیاندووە کە بتوانن مناقەشەی عیلمیمان لەگەڵا بکا، بەڵام بەداخەوم بۆی کە ئەتوان 3-4 کەسێ بنێ یا چەند کەسێ بنێرن کە خوانەخواستە بتانوێن زەرە لە ناوبانگی چەندچۆڵی خۆشەویست بن یا لە هاوڵاتیان بدەن، و بۆی کە دوو بەرد هەڵبا یا دوو جنێو بدات. ئەمە ئەو پەرشتی ئێوەیە کە ئەتوان بۆم خەڵکی پێشکەش بکەن، ئەمە ئەو پەری دەستکەوتانە کە توانیتان لە ماوەی 27 ساڵ کادریکی خۆتان وا پەروەردە بکەن. بەزەین پیاتانەیە تۆ بەڕاستی بەم حیزبە کوردیانە، و بەتایبەتتر بڵێم ئەو جووت بنەماڵی کە ئەو وڵاتیان بم ئەم وڵاتیان بم ئاستە گاندووە. لە کۆتاییمە پەیامم ئەوەیە، ئێمە بەردەوام بین. پەیام بۆ شاری چەندچۆڵی خۆشەویستەوە کە کەستان دڵگران نەبن، من خۆشەویستی ئێوەم هەست پێیەکرد لە نزیکەوە. من ئەزانم چەند خەڵکی چەندچۆڵی خۆشەویست لە کۆڕەکە بوون، چەند کەس لە دەرەوە چاوەڕێ ئەکرد، چەند کەس لەسەر شەقامەکان و لە مەطعم و لە ڕێستۆرانتەکانە ڕێزیان لێ ئەگرتین. لەبەرو تکاتان لێ یەکەم، هیچ کەسێ ئەمە وانەزانێ ئەمە خەڵکی چەندچۆڵی خۆشەویستە. خەڵکی چەندچۆڵ زۆر زۆر لەوە عاقڵتر و زۆر زۆر لەوە تێگەشتتر و زۆر زۆر لەوە پاکترن کە تەسەوورکەن کاری لەم جۆرە ئەکەن. ئەوە چەند کەسێکی کە من ناوەکانیمان لە ئەیان ناسین، دەزانین لە چ دەستگایەکی ئەمنیش ئیشەکەین، و ئەمڕۆ هەل لەڕێی ڕاگەیاندنەکان و هاوڕەکانمان بە ناویش بڵاویان دەکەنەوە. من تەنها پەیامم ئەوەیە، خەڵکی خۆشەویستی وڵاتەکەم، خەڵکی خۆشەویستی شارەکەم، خەڵکی خۆشەویستی چەندچۆڵ، ئاگادار بکەینەوە
پیتان رابگیانم که امر جی اما آسانیه تکاتان لیکم به هیوام بن ام هیزانه لپلا قاجیان لسر مرگان یعنی هشته بیاد بیکن بس بو اوی بمین نوا چاک دزان که خلق چون لیان بیزاره چاک دزان که خلق روش بروش لنوی نیو لیم و لپیام که ایمن زیگه بتوا چاک دزان که خلق ام پیامی پیکو جیان و رزگیت نیکتری لا قبول چاک دزان که ام پیام آبوری ام همانه بو چار سرکرین کشی آبوری اویان لا گرنگا بویا تکاتان لیکم کاملیتان اویا کد سرد نبینو امشتانه گرمتر تام کاتو امشتانه واتان لیب که کزیاتر به جوش و خروشه که زور و پشتیوانی لیم کن خو اگر پشتیوانی لیم اج نکن همو حولکتان بو بی ام دوب نماله لسر حکم نمینو دستاو دستی دستالات لحریم کردستان رو بداد بو زنیاریشتان پیر روی سفره که بکن امی زوال ایم بگن که بحساب او هیزه کی گوران یا چند کسی کی گوران او کار اکن من هلی اش را پیم را گیان وتم او شتانه لروشتی بزوتنوی گوران ناشت و دلنیام که او برزانی بزوتنوی گوران کلیان خلقی با اخلاق و پروردی که جوانیان هیه زور سهون اگری که تو پارتی بیه بم کارناشیانیان ولی ایم که ایم بزنین بحثام بزنین گران یا هیزی کتی برام بر بیم ایم که چاگ اتان ناسین چاگ زین ناوکانیان کن چاگ زین که تامون کم کاری کردوا و دل نیابن به همو لکان من به همو آنی که دجی ام دو منوالا ام جارن لحزباتی لحریم کردستانا دل نیابن که بردوام بین به همو لک من هول دین ام سیستم بگارین و دل نیاشتانا که مولا نوی که تیو پرتیا یک دنیا خلقی به اخلاق و باش و رکو پی کتیا هاوسازن لگل ایمه لگل منن چاوری گران کارین بویا ایشالله بپشتیانی همو لیا پشت بخوای گوره لماوی ده هاتو ها گورانکاری گوره بدست دیانین همو من پیه کوا اما سعی کل کرسان هاتو تا پیشو دی گورین سفاسم هی بو همو تان رزو خوشیستیم هی بو تان جاریک تی داولی بودن لو برزانه کم کل دروی حولکه چاریان کرده و بلام نیان اتوانی بیان جورو حولکه بچو بو ایشالله بو جاری ده هاتو شچینی که گوره تر کبنوی که جماری گوره تر انجام دادین سفاس بو همو تان سفاسانه کم کاتی که خوش